ئەو وڵاتانە لەگەڵ وڵاتە جیهانیە کان پێم وایەتوان لە دوو ئاستەوە کاریگەریان هەبێت. یەکە چەند ئاستێکی معنەویە کە ئەو دەوڵەتانە ڕایەگەن کە دژی ریفراندۆم بە دڵنیایە و کاریگەریە بێت لەسەر ئاستی جیهان لە رووسیاسیەوە لەسەر مەسلەی ریفراندۆم. بۆ نمونە وڵاتێکی وەکو ئەمریکای وڵاتێکی وەکو بەریتانیا کە دوو وڵاتی کاریگەرن ئەندامی هەمیشەیی ئەنجومەنی ئاسایشی نێودەوڵەتین کاتێککە دژی ریفراندۆم ئەو بە دڵنیایەوە کاریگەریان لەسەر ئاستی لەسەر وڵاتانی تریش ئەبێت بۆ ئەوی پژگیری مەسەلەی ریفراندۆم نەکەن لە هەرێمی کوردستان. ئەوەی تریان هەندێک هەنگاوی کردارێکیە کە ئەو وڵاتانە ئەتوانن بینێن بۆ ئەوەی هەلومەرجێکی وا دروست بکەن لە هەرێمی کوردستانە کە هەرێم بەرە و دەست هەڵگرتن لە ریفراندۆم پاڵپێوە بنێن. ئەوانە خۆیان ئەتوانن ئەو هەنگاوانە دیاری بکەن، بەڵام بەشێک لەو وڵاتانە بە دڵنیایە و ئەگەر هەنگاوی لەم بارەیەوە بنێن کاریگەری زۆر خراپی ئەبێت لەسەر هەرێمی کوردستان. ناچە جێ ناکۆکەکان تایبەتمەندی خۆی هەیە تاو جیاوازلەوەی هەرێم. پێم وایە ڕەنگە ئەنجامدانی ڕاپرسی لە ناو هەرێم ئەمە پرۆسە هەرە ئاسانەکە بێت، بەڵام ئەنجامدانی ڕاپرسی لە دەرەوەی هەرێم پرۆسەیەکی زۆر قورسە، کۆمەڵێک تەگەرەی زۆر گەورە لەبەردەم ئەو ناوچانەدا هەیە. بۆ نمونە کاتێک کە باس لە پارێزگای کەرکووکەکەین، پارێزگای کەرکووک وەکو پارێزگا مەشمولە بە مادەی 140، واتە ناوچەیەکە چارەنووسی سیاسی نە یەکلانە بووەوە، نە بەشێکە لە هەرێمی کوردستان و نە بەشێکیشە لە حکوومەتی ناوەندی. دەستوری عێراق ناوی ناوچەی جێناکۆک، واتە چارەنووسە سیاسیەکەی هێشتا بە هەڵپەستەی دراوی ماوەتووە. شوێنێک کە هەڵپەستێر دراو بێت بە دڵنیایی و ناتوانێت خۆی بە ئارەزوی خۆی یەکلاب کاتەوە لەسەر لایەنێکی دیاریکراوە، وەکو چۆن ئەو ناوچانە ناتوان خۆیان یەکلاب بکەنەوە ببن بە بەشێک لە دەرەوەی هەرێمی کوردستان، بە دڵنیای و ناتوان ببن بە بەشێکیش لە هەرێمی کوردستان. ئەمە یەکێکە لەو مەسەلانە کە پێویستە چارەسەری بۆ بکرێت.